سڵاوتان لێ بێخێن کارە خۆشەویستەکان. ئەمڕۆژ هاتمەوە لاتان بەکارێکی دەستی نوێ. هیوادارم بە دڵتان بێ. خۆتانە زانن ئێستا وەرزەکەمان وەرزی سەرمایە، وەرزی بارانبارینە. و ئێستا بابەتێک دروست دەکەین کە پێیوەستە بە سەرما و بارانبارینەوە. دەستخۆشی بۆ ئەوانەی کە هۆمۆرکەکانیان ئەنێرن و لەگەڵ منە کارەکان دووبارە ئەکەنەوە. هیوادارم ئەوەی تایاستە نیکرد و بیکات لەبەرەوەی دەستی ڕابێنێ لەسەر شێوازی بڕین و لەسەر شێوازی ئەم کارە دەستیانە. ئێستاش با دەست پێ بکەین بۆ ئەم کاری. ئەم ڕۆمان پێویستان بە چیە؟ وەک هەمیشە پێویستان بەم قەست هەیە، بە قەڵام لەگەڵ کەتیرە و وەرەقەی ئەلوان. لەم جۆرە وەرەقانە. ئێستا با دەست پێ بکەین. سەرەتا چیەکەین؟ ئێمە ئەم بازنێمان هەیە، پێویستە ئەم ڕەنگانەش بە هەمان شێوەی ئەمە چی لێ بکەین؟ ببڕین بە شێوەی بازنەی. لە ڕەنگی زەردەوە دەست پێ بکەین بەم شێوازە. ئێستام ڕەنگە سپێچی دروست دەکەین. پێویستمان بە چەند پاڵە هەورێکە. ئەسەر با دڵی خۆمان ئەتوانین سێ تا چوار پاڵە هەور دروست بکەین. لێرە ئەمە سێ پاڵە هەورتان بۆ دروست دەکەم. ئەم جۆرە. دوای ئەوە ئەمانەمان بڕی بزانین چی ئەکەین. یەکەم جاری هەورەکان ئەچەسپێنین ئەم باگراوندە خۆتەکەین بەڵی خۆ ڕەنگەکەی بگۆڕی. من سپیم داناوە، لێرە سپی بەردەست بووە من. ئەتوانی بیکەی بە شینی کاڵ و هەر ڕەنگێکە خۆت حەزی لێیەتی. ئێستا با دەستکەین بە پێوەکەوەیەکانی هەورەکان لێرەدا ئەنین. بە شێوەیەکی جوان هەورەکاندا ئەنێن بە جوانی. دوای ئەوە ئین چی ئەکەین؟ وەرەقانەم دەستکەوت. ئەمانم دەستکەوت. ئەتوانی تۆی ئەوە بەکاربێنی کە هەردوو دیوی یەک ڕەنگە. زۆر جوانتر دەرئەچێت کارەکە و زۆر باشتر دەرئەچێت. واتە ئەیفۆڕی ڕەنگاوڕەنگ بەکاربهێنی. ئەکەین هەر فازنێکی خڕ لەمانە بەم جۆرە. بەم جۆرە لێ ئەکەین. پاشان بەم شێوەیە ئەیانکێنین بە یەکتریەوە. بەم شێوەیە جارە بە فازنەکان هەمووی ئاوا لێ بکەین.
كم دانة أسسبيني، كم دانة كم زهرة، عشان أماني تري أخي الأسر. من جهرة قم شوازة عشان شيء أكين أو أكين أو ما أيلا أيلا بدي واس سبيني بنجورة عشان أمانة أكين أو توزيك نوعي هيكا بمشي وازاب استا اقر رنجي روش بردست بو لهمان ام كاغازانا اتواني دسكي تشتركش هربو دروستي بلا نبري لرم بردست نيا بمازي في كراش اهينم دست که چطر کار و ماجی که خیرش زور اصایی تو این تو جواب کهی همشی وازا پشان که بسی چطر مار که واتا چی واتا باران بارین ایست بین لیرا دلوپ باران روسته کهی چند لپ بارانی خی جوان بازی گیان کنم استاش بنجورا هاتی نکوتای کارکی امرومان اگر سیری بکنین کاری که زور جوان در چو هیوا دارم دوباره بکنوانه و کوتم اتوانن ایوا بدی خودان رنگ کام بگورن اتوانن بدی خودان هر جورا ورقه بکتانه بکاری بهینن کاتی که خوش